وەسان بێژن وەک ئەمینداریە گشتی برییاراوێ ئەوە و لەسەر داخوازە ماڵباتێ گرتیە گۆ ئیرۆ گراە برچیبوونێ لە هەموو ئەنجومەنێ خۆجەهی بێ ڕاوەستاندن و ئیرۆ داویاوێتێ لە کوردستانە سووری گراە برچیبوونێ داویتێ لێ ئەمسۆز دەدەن وەک ئەنجمانە نیشتیمانی کوردی ئەم چالەکیە خوا بەردەوام بکەن چالەکیە خۆی ئاشتیانە ئەمێ بەردەوام بکەن حتا ئەف لێ سەر داخوازە ماڵباتێن گرتیان و سەرۆکاتیا گشتی یا ئەنجومەنا نیشتیمانیا کورد لە سووریێ ئەنەکەسە گرەڤە برچیبوونێ یا لە ڕۆژئاوای کوردستانێ بداوی بوو. دوه هەژدەی ئەیلولێ سەرۆکاتیا گشتی یا ئەنەکەسە لە باژارێ قامشلۆ کۆنفرانسەکە ڕۆژنەمەوانی لەدارخست تێدا هاتە ڕاگەهاندن. گۆل لێ سەر داخوازە ماڵباتێن گرتیان دوه لە هەموو باژار و باژارۆکێن کوردستانە سووریێ داوی لە چالاکیا گرەڤە برچیبوونێ تێ. در ڕۆژا یەکەم ژێ جەژنا قوربانێ چالاکیا گرەڤە برچیبوونێ لە خۆجەهیا قامشلۆ دەست پێکردبوو و پێشترە خۆجەهیەن سەرەکانی عامودێ چلئاغا دێرکێ حەسەکێ تربەسپیێ و دەربێسیێ ژێ تەڤلی گرەڤێ بوون. ئەندامێ سەرۆکاتیا گشتی ئەنەکەسە مەحسن تاهر دە کۆنفرانسێ دەگوت گو ئەو وەکە ئەنەکەسێ داوی لە چالاکیا گرەڤە برچیبوونێ تینن لێ ئەو چالاکیێن خۆیێن ئاشتیانە بەردەوام دکەن تا گرتیێن وان ژ گرتی گێن پێدێ وەرن سەربەز بەردان. هەروەها سەرۆکی خۆجەهیا ڕۆژهەلاتێ قامشلۆ شەمدین نەبی گۆ بخۆی یەک ژ گراگرتیان بوو سپاسیا ڕۆژنەمەوانان و دەستگەهێن ڕاگەهاندنێ کرد گۆ ڕەوشا چالاکیا گرەڤە برچیبوونێ دشۆپاندن. هەروەها گوت گۆ ئەو بریارە سەرۆکاتیا گشتی ئەنەکەسە لە سەرخوا قەبول دەکەن و داخواست کرد گۆ گرتیێن ئەنەکەسێ ژە زەندانان سەربەست بێنە بەردان. بۆ شەرمەزارکردنا گرتنە سیاسەتمەداران ژ ئالیی ئاسایشا ڕۆژ ئاوای کوردستانێدا ژ ڕۆژا یەکەم یا جەژنا قوربانی دوازدەی ئەیلولێدا خۆجەهیا ڕۆژهەلاتێ قامشلۆ یا ئەنەکەسە دەست بە گرەڤەکە برچیبوونێ کردبوو و دۆژی درۆژە هەفتەم دەژی داوی لە گرەڤە خۆ ئانی.